وي رسول الله دفني صلى الله عليه وسلم تركت فيكم شيئين اي عظيمين دوش زور غورم تي داب جيشون اي مسلمان لدواي خوم اغات ليبي لن تضلوا قد قمرانا بالجيان دنيا اگر بيتوا د ما تمسكتم بهما بمرج تا تواوي جيان تندس وبقرن دوشتو بغرن شي يكي كتاب الله دو مییاوە سنتەتە ڕسلی قوررانەکەی خوا، سنەتەکانی پێغەمەری خواسە لە لااو لوسلمم فەرماشتەکانی ئەو خۆشەویستا ئەگەر لە ناو مادا زیند و بێ دڵنییا بەشک سرومانتیێ ناکا و سربەر زەبیین وڵی گەرکەسێک دەست بەخوررانەوە بگرێ لە ژیانی دنیا دەست سنەتەکانی ڕس و لااوە بگرێ. سربەر زەبعی زتە براوەیە لە ژیانی دنیا و آخر جشدا هەر کەسێکیش پشتی تێبکە زەلیلی رووتیێککە خوای گەر هەممولاکمان. بفارێ زیێلەوانە بۆ هەرکەسێک لە کرین و فرۆشتیا لە محاملە و تیجارەتەکەیە لە بازارەکەیە بەپی قورآن و سننت هەڵلس و کەوتی کرد حرامی توشنابێوە سەرربرزە هەر کەس لە هەڵسوگوتی ڕۆژانەیدا لەگەڵ هاوسریدا، لەگەڵ خۆیدا لەگەڵ ماڵ مندار و چواردەوریدا بەپی قورآن و سنت جوڵیەوە سەرربرزە، هەرکەسێک ڕوش و اخلاقی قآانی بێ سنتی ڕسوور لاوێ ڵلاوەلی وسلم. سەربەر زە و عیزتە لە ژیانی دنیا و لا خێرددا، هاوڵانی پێغەمەری خوااستسە لەلاواڵی وسلم بۆ گەورە بوون. خۆ پێشادنی ئاینی ئسلام وان نبوون لە جهاالتدادا ژیان، لە زەلیلی دا لە ژیان زلمیان دەکرد تاعادیان دەکرد زیینان دەکرد دزییان دەکرد جەردەیان دەکردشاڵیان بۆ یەکترییان دەدەن زلمیان لە یەکتری دەکرد یەکتریانە کو شەکترییانچە سا دەوە، ئەیبوووا گەورە بوون بە هاتنیینی ئسلام. دس يانجر بقران قران شكاني في صلى الله عليه وسلم بون بقدو ما مصاب وصار جنب الشريت تا اخر زمان منوتوش اجر لجهالتش دا بجين اجر بقرينا دس بقران وفرماي شكاني في غمري صلى الله عليه وسلم سر برز دبين سر كوتو دبين عزت ما بودا قريتاوا لجياني دنيا دا خالق قسر لهو كاركاني سركوتني مسلمان وسركوتني امت سرخصني ديني الله سبحانه وتعالى هركسي ديني خواسر نخا خواسر نخا